ئەو موشکیلانەی ئەو کێشانەی کە لە بەین حکوومەت و حزبەکانە هەیە و لە بەینی حزبەکان لەگەڵ خۆیان و لە نان خۆیاندا هەیە، واجبە لەسەریان زوو بە پەلە چارەسەری کەن بۆ ئەوەی شەڕ و فیتنە لە ناو وڵاتمان و شارەکەمان پەرە نەسێنێت، بۆ ئەوەی خوێنی کەسی بەری و بێتاوان لە خۆڕای نەڕێژرێت، بۆ ئەوەی عەداوەت و ڕقەبەرێ لە بەینی موکەوەناتی ئەم گەلە و ئەم شارە پەیدا نەبێت. بەڕاستی ترسناکییە ڕێگە بدەی ئاژاوە پەیا بێت. ئەو خەڵکانەی کە ڕێگاوبان دەگرن، جادەکان دەگرن، گوشار دەخەنە سەر خەڵکی، ئازاری خەڵکی ئەدەن، ئەوانە موشاغیب و ئاژاوەچین، هەر کەسێ بێ و لە هەر قەومێ بێت. و ئەو کەسانەی کە ڕێگاوبانی بەین ئەو دوو شارەیان گرت، بوونە هۆکاری ئەوەی گوشارێک خستە سەر خەڵکی، چی وەڵامی ئەڵڵا دەدەن لە قیامەت؟ چەندین خەڵک نەخۆش بوو بەتەما عیادە بوو بۆ شارێکی تر بڕوات یا لە شارێکی تر بێ بۆ ئێراکە مەوعیدی عەمەلاتیان هەبوو نەیانتوانی کارەکەیان بکەن، کێ سەبەبە؟ چەندین موەزەف و کارمەند هەبوو لە شارێکی تر دەوامی دەکرد بەتەما بوو بێتە لای ئێمە و یا ئێمە بڕۆین بۆیە پەکی دەوامەکەیان کەوت، کێ هۆکارە؟ چەندین خەڵک کاسبی و بژێو و ژیان و تیجارەتی لەسەر ئەو ڕێگەوبانە بووە. کاسبی کردووە ڕێتان لێگرت کێ تاوانبارە لای خوای گەورە میهرەبان؟ بەڕاستی ئەگەر کەسی دەوروبەری خۆمان دراوسێکانمان بمان بینن بەم حاڵەتەوە کە ڕێگەوبان دەگرین بەینی شارەکان دەگرین و بەتەمای ئاژاوە بین دەڵێن ئەم وڵاتە یا حکوومەتی دێ نییە یا دەستور و یاسایەکیان نییە چۆن دەبێ خەڵک ئاوا یاخی بێت؟ حساب بۆ خەڵکی نەکەی، بۆ خوێنی خەڵکی نەکەی، حساب بۆ ئەمن و ئاسایش شارەکەت نەکەی.